شاری ڕواندزی کۆن بە بەرد و چیمەنتۆ و ئاسن و نافۆرە لە نێو ماڵەکەیدا دروست کردووە کە شاخێک بووە و زیاتر لە دە ساڵ کاری تێدا کردووە. لەناو حەوشەکەی خۆم ڕواندزی کۆن و کالۆکانی کۆنم دروست کردیە بە زیخ، بەرد، چیمەتۆ بەو شتانە. قوتابخانەی بەهێز و نادی نادی کاتی خۆی نادی فەرمانبەران لە ڕوانزێ هەبوو کۆن کۆن عنی ساڵانی شێستەکان و حەفتا و ئەوانە لەوێ کرابوو بەڵێ. هونەرمەندێکی پەیکەرساز نییە و لە بواری هونەریش نەیخوێندووە، محەمەد سەعید دکتۆرێکی ڤێتێرنەرییە و ئێستاش خانەنشینە، بەڵام بەهرەیەکی هونەری هەیە. وەک خۆی گوتی هیچ کەسێک لەو کارە دەستییەدا هاوکاری نەکردووە تەنها خێزانەکەی نەبێت. شەرت نییە کابرا مەسەلەن لە هەموو شێوەکار بی یان هونەرمەند بی بتوانێ ئەو شتانە دروست بکا. خەڵک هەیە. ئەمن لە عەقڵی خۆم و لە فکری خۆمدا تەبعەن ئێرە شاخ بوو کاکە ئێرە هەمووی شاخە. پڕم کردیتەوە گڵم تێ کردیەوە ئەو لایم لا گوتم با مەنزەرەکی جوان لەناو ئەو بنێ دروست کەم بێ ئەوەی کەس یارمەتیم دا بێ ئەوەی کەس پێم بڵێ بێ ئەوەی کەس هاوکاریم بکا تەنها خێزانەکەم هاوکاری کردیمە ئەویش بە چی مەسەلەن زۆر شت هەبووە وتی ئێرە ئاوا لێ بکە یا قاوە بۆ دێنم یا چاومە خوارد. مێژووی بەشێک لەو خانوو شوێنانەش دەگەڕێتەوە بۆ سەردەمی حوکمڕانی میرنشینی سۆران لە ناوچەکەدا. ئەوەش تۆپی پاشای تۆپی وەستا ڕەجەبە کە کاتی خۆی بەرگری لە شا و شارێ ئەکرا دژی داگیرکەران لەوێوە مەسەلەن دوو قەڵا دروست کردیا قەڵایەکان یەکیان پێ ئیس قەڵا ئەوە تێ لەوێیە نەخۆشخانەی بەهێزم دروست کردیا و چایخانەی میوانخانەی حاجی حەبیبم دروست کردیا تەبعەن ئەو شتانە کۆن لە ڕوانزێ کۆن بەناوبانگ بوون و زیندانی پاشای گەورە دروست کردیە و کە دیوارەکانی ئەوتە بەرامبەری ماڵمە دیارن و قوتابخانەی پاشای کۆرشم دروست کردیە ئەو شتانە یعنی دڵم پێ خۆشەکە دڵم پێ خۆش بووە پێی وا و دوو ئەو نافراژ تعبیر لەوێ کە مەتقش سیاحی ڕواندز. ڕۆژانە کار و نوێگەری زیاتر لە نێو ماڵەکەیدا دەکات و بە هەوڵ و ماندووبوونێکی زۆرەوە گەیشتووتە ئەو بەرهەمەی کە ئێستا دەبینرێت و وەک باسیشی لێوە دەکرد بەشێک لەو کەرەستانەی وەک بەردەکان لە نێو ئاوی ڕووباری ڕەواندز دەردەهێنا. ئەحمەد زێباری دەنگی ئەمریکا، ڕەواندز.